خۆشەویستانم ئامێرێک لەلایەن ئاری گەیمینگەوە بۆ channel ی ژیر نێردراوە تاوەکو بە ئێوەی خۆشەویستی بناسێنم ئەم ئامێرە ناوی Smart X Pro یە کە stabilizer ە stabilizer واتە ئەو ئامێرانەی کەوا مۆبایلی تێدا دەبەستی بۆ ئەوەی بە ئیسراحەت بۆ خۆ بتانی ڤیدیۆ تۆمار بکەی بۆ ئەوەی دەستت نەلەرزی. بێرە دەتوانی کۆنترۆڵی هەیە دەتوانی کۆنترۆڵی بکەی بە ئارەزوی خۆت شێوەی بگۆڕی لە دواوە شوێنی ڕووناکی هەیە light ی هەیە دەتوانێت دموچاوت ڕووناک کاتەوە ئەروا کۆنترۆڵکردنیشی زۆر زۆر ئاسانە application ی لەگەڵ دەتوانی application ەکە download بکەیت لەسەر مۆبایلەکە چ ئایفۆن بێ چ ئەندرۆید بێ و هەروەها لە خوارەوەش mount ێکی هەیە ئەو mount ە دەتوانی وەکو stand ێکی بچووکە دەتوانی لەگەڵی ببەستی بەو شێوازی دەتوانی وەکو stand ێکی بچووکی لەسەر مێز و ئەو شتانەش بەکاری بهینی وەروەها نرخی ئەو ئامێرە زۆر زۆر هەرزانترە لە ئامێرەکانی DJI stabilizer ەکانی DJI سەدان دۆلار نییە بۆیە دەتوانن بە نرخێکی هەرزان ئەم Smart X Pro ە بۆ خۆتان بەدەست بخەن ئەگەر تەسویرتان هەبوو بە مۆبایل یا بۆ نمونە دەتانەوێت وێنەی جوان بگرن بەو شێوازێک کە دەستان نەجوڵێ وێنەی سێلفیە تەسویری سێلفیە کارێکی مۆنتاژ تێ شتێک تێ دەتوانێت ئەم ئامێرە بە نرخێکی زۆر زۆر هەرزان لە ئاری گەیمینگ بەدەست بخەن واروەها سێ axis stabilization ی هەیە سێ جۆر ڕووناکی هەیە پاتریەکەی دەتوانرێت بگۆڕدرێ ئەگەر بێت و بمرێ توانین تەحەکومی zoom و focus ی پێ بکەی وەروا بەکارهێنانی ئاسانە وەر بێگومان ئەپێکی زیرەکی هەیە دەتوانی بە ئاسانی کاری پێ بکەی ئامێرێکی زۆر زۆر جوانە لە ئاری گەیمینگ بەدەستان دەکەوێت وەروا جگە لەم ئامێرە لە ئاری گەیمینگ سەرجەم بوارەکانی تەکنەلۆژیا video game وەروەها accessory ەکان لە باری مەسەن کۆمپیوتەرت دەوێ console ت دەوێ ئامێرەکانی یاریکردنت دەوێ کورسیت دەوێ یاریت دەوێ و هەر یاریەکی board game ت دەوێ زۆر شت و هەموو شتێک لە ئاری گەیمینگ بەردەستە دەتوان سەردانیان بکەن یاخود لە ئۆنڵاین نامەیان بۆ بنێرن و هەروەها گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بە نرخێکی هەرزان دەتوان لە بۆ خۆتان بەدەستی بخەن. خۆشەویستێک بە ناوی گۆڤەند کورد 75 47 comment ێکی نووسیبوو لە ئەڵقەی ڕابردووی giveaway ەکەمان کە وتم headphone ێکی لەو شێوازەی HyperX دەبەخشین ئاری بە سوپاسەوە ئاری گەیمینگ دوو دانەی بۆ ناردم دانەیەکم خۆم بەکاری دێنم و دانەیەکشم کردە giveaway بۆ ئێوەی خۆشەویست کاکە گۆڤەند سەردانی ئاری گەیم بکە بۆ بردنەوەی headphone ەکەی HyperX کە quality زۆر نازدارە و بەشەیە Bluetooth ی بەکاردێتن کە زۆر زۆر ناوازێ هەم لە بۆ gaming و هەم لە بۆ PC یەکە PC تێگە ناسە console توانی استفادە لێ بکەی خێر لێ ببینێ. خۆشەویستانم بەخێر بێن بۆ ئەڵلقەی ژمارە 210 سفر یەک ژیری 210 هەفتەیە بێکەوە زانیاری دەگۆڕینەوە ئەمڕۆ زۆر بابەت هەیە باسی بکەم تکا دەکەم دگمەی like subscribe لە بیر نەکەن comment ێک بە ئارزوی خۆتان بنووسن گەورەترین یاریەکانی کە لە مەفتیە بڵاو دەکرێنەوە و خزمزاریەکان چیمان هەیە PlayStation Plus مان هەیە so PlayStation Plus ی ئەم مانگە چەند شتێکی تێدایە بە تایبەتی لە بۆ premium و extra یەکە چونکە essential ەکە لە هەفتەی ڕابردوو باسم کرد کە سێ یاریە لەم مانگە چەند یاریەکمان هەیە بۆ نمونە یاری زۆر ناوازەی Remnant 2 standard edition ەکەی PlayStation 5 لەسەر extra premium بەردەست دەبی وەروەها یاری Final Fantasy 7 Crisis Core ئەویش بەردەست دەبی یاری Mount & Blade 2 Bannerlord کە دەڵێن ئەو کەسانی کەیفیان بە جیهانی کراوەی یاریاوەکان دێکە دەتوانین لە action RPG ەکان شت دروست بکەی و باڵەخانە دروست بکەی و گوند دروست بکەی و شتان دەڵێن زۆر زۆر بە چێژە یاری The Jackbox Jackbox Party Pack 9 Pathfinder Wrath of Righteousness No More Heroes 3 و لە بۆ gamer انی کەوا PlayStation VR دویان هەیە ئیدی مانگانە یاریەکانی VR دوش زیاد دەکرێت بۆ منە Job Simulator لەم لەم مانگە زیاد دەکرێت و دەربارەی یاریە کۆنەکانیش یاری PlayStation ە کۆنەکانیشمان هەیە لەم مانگە لە بۆ جەماعەتی premium یاخود deluxe ی لە بۆ پلی دوی کە ئێستا هەمانگانە و هەفتانە یاری نوێی پلی دوو زیاد دەکرێت یاری Summoner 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 پێشتر پێم وابی تۆزێک لەو یاریم کردو بەڵام تەواوم نەکردووە بەڵام دەنگ قسە و باسێکی زۆری هەیە لە ئۆنلاین کە دەڵێن یەکێکە لە یاریە خۆشەکان و دەمێت تاقیکەمەوە وەرا لە بۆ لە یاری PSP گرێتە سە پلی سوار و پلی پێنجی یاری Ratchet and Clank Size Matters کە من ئێستا ماوەی لەسەر Steam Deck ی زۆر Ratchet and Clank ی دەکەم بۆیە دڵخۆشم کە ئەو یاریی Ratchet and Clank ی زیاد دەکرێت و تاقیشی دەکەمەوە وەروە یاریێکی دیکەمان هەیە بە ناوی Genie the Ark ئەوە ژێتە سە PlayStation 4 و PlayStation 5 کە پێشتر یاریەکە لەسەر PSP بڵاو کرایتەوە. گەورەترین ئەو یاریانەش لەم هەفتەیە کە بڵاو دەکرێنەوە یاری Concord بە شێوەی beta لە تەواوی جیهان بەردەست دەبی بۆ کەسانێک کە یاریەکەیان هەیە یعنی یاخود یاریەکەیان pre order کردیە دەتوان لە هەفتەی یەکەم دەتوان beta یەکە تاقیکەنەوە وەروە PlayStation ڕایگەیاندکەوە یاریەکە بە شێوەی early access دەدەنە سەرجەم gamer انی. PlayStation Plus واتە کە PlayStation Plus ت هەیە دەتوانی بە خۆڕایی ئەو یاریە تاقی کەیتەوە کە چەند زۆرینەی هەرە زۆری map ەکان پێم وابی سەرجەم map ەکان لەخۆ دەگری سەرجەم کارکتەرەکان لەخۆ دەگری بڕیارە لەم شەو لە دوازدەی هەفت لە تەواوی جیهان بەردەست بی لە خۆتان نەتوان یاریەکە تاقیکەنەوە پێشەوە یاریەکە بڵاو بکرێتەوە وەڵی من زۆر زۆر حەز دەکەم بزانم ئەو یاریە تا چەند سەرکەوتوو دەبی لەبەرەوەی دووەم یاری multiplayer و live service ی سۆنیە کە بڵاوی دەکاتەوە یاری یەکەم Helldivers دووە کە بۆ فرۆشتن یاری لە مێژووی PlayStation چونکە لەسەر کۆمپیوتەریش بڵاو کرایەوە جا Concord یش هەمان شتە لەسەر Steam بەردەست دەبێت لەسەر PlayStation 5 بەردەست دەبێت so چاوەڕێمە بزانم reaction ی عام لە جیهان لەسەر ئەو یاری چۆن دەبی هەرچەندە بەپێی ئەو شتانێک کە بینیمانە gamer ی زۆر لێی ناڕازی بوون بەڵام دەڵێن ئەو کەسانی یاریەکەیان کردو تاوەکو دەڵێن gameplay ەکەی خۆش یاریی نوێمان هەیە بە ناوی Darkest Dungeons 2 کە تاوەکو ئێستا لەسەر Steam ی کە بەردەست بووە پێشوازێکی زۆر زۆر باشی لێکرایە بەڵام ئەمجارە لەسەر console ەکانیش بەردەست دەبی واتە لەسەر Steam ی mostly positive ە لەسەر console ەکانیش بەردەست دەبی لەم هەفتەیە DLC ەکە یاری Frontiers of Pandora بەردەست دەبیتن لەم هەفتەیە کە نرخی پێما 20 دلارێکە 15 بێ نرخی 15 بۆ 20 دلارێکە گە season pass ەکەش بکڕی نرخی 30 دلارە جا تۆزێک سعر شتەکەی بڕک بمانایە بەڵام مهم ئەو یاریە Ubisoft هیچ ڕکلامێکی بۆ نەکرد من لەسەر Xbox یاریەکەم هەیە و بەشێکی زۆریشم کردیە یاریی زۆر بە چێژە هەرچەندە بە Far Cry دەچی لە ناوە هەساری پاندۆرای بەڵێ بەڵام بە چێژە شاین تاقیکردنەوەی بە بڕوای من وەروە لەم هەفتەیە یاری Nobody Wants to Die بڕیارە بڵاو بکرێتەوە marketing ێکی زۆر کەمی لۆکرایە بەڵام gameplay ێکی دوورودرێژیان لەم هەفتەیە بڵاو کردەوە تقریبان تۆزە gameplay یاریەکان نیشان دا هەرچەندە تەنیا یەک بابەتیان پیشاندا ئەویش هێنانەوەی گەڕانەوەی کات بوو لە بۆ ڕابردوو ئەو شتانە تۆزێک زانیم بە چۆن دەچی ئەو یاریە بە جیهانی cyberpunk ی دەچی بەڵام لە ساڵانی 1930ەکان واتە باسی کۆن دەکا بە تەکنەلۆژیای کۆن کە ئەو کاتە پێشکەوتوو خەیاڵی زانستی بووە کە شتێکی سەرنجڕاکێشە وەروە ئەو شتێک کە لە یاریەکەی زۆر زۆر بەدڵمە باسی ئەوەش دەکەکەوە ساڵی 2329 واتە ستایلی یاریەکە باسی ساڵی 1930ەکان دەکا بە سەردەمی ما بەڵام خۆی باسی 2329 دەکا واتە جیهان هەموو شتێکی پێش نەکەوتێ بەڵام تاکەشت کە پێشکەتیە کە چیرۆکی زۆر زۆر بەدڵ چونکە یاریی تەواو چیرۆکی یانەوە زیاتر لێکۆڵینەوە و هەڵهێنانی مەتەڵ و لێکۆڵینەوەی پۆلیسی ئەو شتانەیە ئەوەی بەدڵمە story ەکەیە story ەکە باسەوە دەکە حکوومەت دەستی بەسەر لاشەی هەموو مرۆڤێک داگرتووە بۆ مرۆڤێک کە لە دایک دەبێت کە تەمەنی دەگاتە هەدە ساڵ دەبێت مانگانە پارە بدات بۆ ئەوەی لاشەی خۆی بەکاربێنێ ئەگەر نا لاشەکەی لەلایەن حکوومەتەوە داگیر دەکرێت مێشکەکە و ڕۆحەکەی دەردێنرێت لاشەکەی دەدرێتە خەڵکی دیکە بۆ نە کەسێک کە مردووە بەڵام پارێدایتە حکوومەتی مێشکی هەر بە زیندوی دەهێڵنەوە دیخەنە ناو لاشەیەکی دیکە ئەو لایەنە خەیاڵە زانستیم بەدڵە بەڵام gameplay ەکەی تۆزێک لەوانێ سنووردار بی کامری کەسی یەکەم بی لەوانێ مەتەڵەکانی وەکو یاریی triple A ئاسایی نەبی چونکە ئەو یاریە شێوەی بە triple A دەچی بەڵام خۆ یاریی بچووکە زۆر گەورە نییە لەلایەن Critical Hit Games دروست دەکرێت so چاوەڕێمە بزانین ئەو یاریە چی بەسەر دێن لەم هەفتی بەخۆی بڕیار لە هەفتەی مانگ بڵاو بکرێتەوە ڕاستەکەی بەڵام لەسەر Steam ی کە ئێستا دەیخوێنمەوە دەڵێ تاوەکو پێنج ڕۆژی دیکە بەردەست دەبێت so ئایا سەرکەوتو دەبی سەرکەوتو نابی چاوەڕێ review ەکان دەکەین لە جیهان بزانین خەڵکی چی دەڵێن جەماعەتی Game Pass ی دڵتان خۆش بی لەم هەفتەیە یاریی نوێ و تقریبا ناوازە و trailer انەی بینیمانە زۆر ناوازە یاری Flintlock The Siege of Dawn پێم وابێ سێ چوار جارە لە کۆنفرانسەکانی یاخود showcase ەکانی Microsoft ئەو یاریەمان بینیوە لە ڕۆژی یەکەم دێت سە Game Pass ی لەسە PC بەردەست دەبی لەسە Xbox ی بەردەست دەبی و یاریەکە لەلایەن ستودیۆی فۆر ئەی فۆری فۆر دروست کراوە کە gameplay ەکەی زۆر سەرنجڕاکێش دیارە یعنی جیهانی کراوەی پێوە دیارە بەڵام هەرچەندە جیهان تەواو جیهانی کراوە نییە جیهانی کراوەی پێوە دیارە دەمانچە بەکاردێنی تەورداز بەکاردێنی جیهانێکی تۆزێک fantasy و خەیاڵی زانستی ئەو شتانەیە چیرۆکەکەی زۆر زۆر بە تەواوەتی نازانین بەڵام دەڵێ شەڕکردنە لەگەڵ خوداوەندەکانی بە چەک و بە ئەسلیحە و بە وەروە بە شمشێر و تەرتیبات و شتانەش وەروە ability ێکی جوانی هەیە کە دەتوانانی خۆت بکەیتە جۆرە باڵندەک دەفڕی و دواتر دەتوانین ببیەوە مرۆڤەکە gameplay ەکەی تۆزێک parkour ی تێدایە هەموو شتەکانی جوانە تاوەکو ئێستا وەروە خۆشەکەشی لەوەیەکەوە یاریەکە بە خۆڕایی دەتوانین تاقیکەوە Game Pass دەبی so من چاوەڕانی ئەو یاریەم و لەوانەشە تاقیکەمەوە لەم هەفتەیە. وەروە EA لەم هەفتەیە یاریی نوێی خۆی هەیە بە ناوی EA Sports کۆلیک یاخود College Football 25 جا ئەمە فوتبۆڵی ئەمریکیە واتە ڕەگبیە فوتبۆڵی ئەمریکیە بەڵام بە ناوی کۆلیجە واتە باسی قوتابیانی کۆلێژ دەکات لەو ستایلەیە چونکە لە ئەمریکای قوتابیانی کۆلێژ کە دەست بە فوتبۆڵ دەکەن زۆر زۆر بەناوبانگە تەنانەت خول و یانە و تەرتیبات شتی خۆیان هەیە مهم لەو ستایلە یاریکردنیە فوتبۆڵ ڕەگبی ئەمریکیە نازانم لە کوردستان چیە و یاری دەکا من جار جارە سەیریان دەکەم بەس لۆ ئەوەی معلومات لەسەر کۆکەمەوە گەر نا وەک خۆم هەواداری فوتبۆڵی ئەمریکی نیم. Okay بێینە سەر هەواڵەکانی Xbox و وەروا شتی زۆرمان هەیە باسی بکەم بەڕاستی لەوانەیە خەبەری یەکەممان زۆر دڵخۆشکار نەبی بەڵام هاوشێوەی ئەوەی چۆن پار یان پار بوو کۆتایی پار بوو سۆنی نرخی PlayStation Plus ی بەرز کردەوە دەمانزانی Game Pass یش نرخەکەی بەرز دەکرێتەوە بەڵام کێشەکە چییە؟ کێشەکە ئەوەیە سۆنی باسی ئەوەی نەکردبوو کە نرخ بەرز ناکاتەوە بۆیە کە بەرزی کردەوە بێهیوای کردین بەڵام جیهان ئیدی بەر هەموو شتێک بەرەو گرانی دەڕۆ پێمان ناخۆشە بەڵام هیچمان پێ ناکرێت بەس Microsoft کاتێکەوە Activision ی کڕی بەڵێنی دا لە دادگا تەنانەت ئەو مەقالەکەیە بەڵێنی دا وتی نرخی Game Pass بەرز ناکەینەوە ئەگەر Call of Duty ش زیاد بکەین یاریەکانی Activision یش زیاد بکەین well چەند تەنیا شەش مانگی ویست بە فەرمی نرخەکان بەرزکرێنەوە وە زۆریش بەرزکرایتەوە تەنانەت شتێکی نوێشیان دانایە تەنانەت یاریەکان لە ڕۆژی یەکەم ناتە سەر دوو ئاستی Game Pass ی تەنیا دێتە یەک ئاستی Game Pass ی ئەویش Ultimate ە واتە ئەگەر بتەوێت یاریەکانی لە ڕۆژی یەکەم یاریەکانی Microsoft بەگشتی لە ڕۆژ یەکەم تاقیکەوە پێویستە Game Pass Ultimate ی بەکاربیینی کە نرخی لە 7 دلار کرایتە 20 دلاری مانگانە واتە ساڵانە 240 دلارە ساڵانە 240 دلار و ناشتوانی کارتی یەک ساڵی بکڕی تەنانەت بۆ ئەو کەسانەی کەوا تەنیا مەسەن پاس دۆلاری دەدەن Game Pass ی Standard وەردەگرن شتێکی نوێیان دروست کردە بەنان Game Pass Standard کاتەلۆگەکە هەر وەردەگری 700 گەمەیە چەندە لە background ی ئەوانە وەردەگری بەڵام یاریەکان ڕۆژێکم زیاد ناکرێن پاس دۆلاری مانگانەش دەی بدەیت وەروە لە بۆ Game Pass Core یش بگومان یاریەکان ڕۆژی یەکەم ناسە Game Pass Core ی کە نرخی پێم وابی ئەویش بەرز کرایتەوە لە بوویتە دە دۆلاری مانگانە بەڵام ساڵانەی پێشتر 6 دلار بۆ ئێستا ئەویش بوویتە 75 دلار بەڵام شتێکی دیکی زیاد کردیە لە بۆ هەر سێ tier ەکەی لە بۆ هەر سێ ئاستەکەی Game Pass ی واتە Ultimate و Standard و Core online ت هەیە واتە لەمە پاش پێویستە تەنیا بە Ultimate نابی بۆ ئەوەی یاری یاری ئۆنلاین بکەێت بۆ نە multiplayer ەکان ئەو شتانەی واتە Xbox Live Gold بۆ هەرسێکی زیاد کرا بەبێ ئەوە کەشتێکی باشە بەڵام لایەنە خراپەکەی ئەوەیە کەوا gamer ان ناتوانن ڕۆژی یەکەم ئەو یاریە زەبەلاحانە تاقیگەنەوە پاش لە دەوی پارەیە زۆرەکە بدەم وا لە بۆ مە چکە هەموو شتێک ئەوان ئەمە ناگرتەوە لە بەرەوە بە هەرزانی Game Pass ی بەدەست دەخەین بەڵام لە بۆ مەش ئیدی Microsoft دان کڕینی کارتی مانگانەی بۆ نەفر هەیە دە کارتی دەکڕی دوازدە کارتی دەکڕی تاوەکو یەک ساڵ دو ساڵ سێ ساڵ هەیە Game Pass ی داخل دەکە بە سەرزە دەڵێ لە 13 مانگ زیاتر ناتوانانی بە داخلیان بکەین وەروە ئەو کەسانی کە ئێستا Game Pass Ultimate بەکاردێنن یان Game Pass بەکاردێن بەگشتی ئەو بڕیارە نوێ نرخە نوێیانە نیانگریتەوە تاوەکو مانجینۆ لە پاش مانجینۆ ئیدی هەر هەمویان دەیانگرتەوە و هەروەها لە بۆ gamer انی نوێ کە تازە Xbox دەکڕن یان تازە Game Pass بەکاردێن ئیدی دەبی لەگەڵ نرخانە تعامل بکەن کە پێم وایە مانجە 20 دلار زۆرە بەڵام هێنانی یاری وەکو Call of Duty کە بەڕاستی زۆر زەبەلاح و گەورەیە بێگومان لە Microsoft یش تێدەگەم کە دەیانەوێت پارە قازانج بکەن بەڵام مشکلەکە چییە مشکلەکە لەوێ وعد مەدەن نەینەجێ بەڵێن مەدەن نەینەجێ چونکە gamer انی سەرسەختی Xbox ئەوان لێتان تۆڕە دەبن نەک gamer ی عام gamer ی عام زۆر گوێ ناداتێ بۆ منە مانگی Game Pass بەکاردێنی دوسێ یاری هەیە تاقی دەکاتەوە مانگی دووەم دایدەخە تاکو دوسێ مانگی دیکە یاریی نوێتە دووبارە بەو شێوازە gamer بە عام بەو شێوازە زۆر لە جیهانە و کارە دەکەن بەڵام gamer ی سەرسەخت ئەوەی کە Game Pass ی هەیە ساڵانە مانگانە پارەی خۆی دەدا بێمە مشکلە ئەوان تۆزێک دڵگران دەکەی بەو جۆرە بڕیارانە مهم Microsoft ە وتی چم لە پاش هاتەوەی لە پاشەوەی Call of Duty هاتە سەر وتیان دەیخێنە سەر Game Pass ی لە پایزی ئەم ساڵ من وتم سەد لە سەد نرخی Game Pass بەرز دەکرێتەوە لە بەرەوەی نابینم کە چۆن Microsoft قازانج بکە چونکە Game Pass قازانج ناکە قازانج کۆ ناکاتەوە بۆ Microsoft هێنانی Call of Duty کە سەد لە سەد فرۆشەکی چۆن دەڵێی حتمی هەیە کە gamer ێکی زۆر لە هەموو جیهان دەیکڕن تۆ لە ڕێی Game Pass ی بە خۆڕایی بدەی و gamer انە پارەیەکی زۆر لەسەر مێزەکەی بەزێ دێڵی و هەڵی ناگری بەو شێوازەی 20 دلاری مانگانە maybe Microsoft بتوانێت تۆزێ قازانج بکە بەڵام بێمە سەر خبرێکی دیکە ئەویش ئەوەیە کەەوە Microsoft چی دیکە لە هەموو جیهان مارکتینگ لە بۆ console ەکانی خۆی ناکە بەپێی راپۆرتێکی نوێی تۆم وارنی The Verge بی وبسایتی The Verge Microsoft پلانی داناوە لە ئەوروپا ئاسیا ئوسترالیا و ئەفریقا ئیدی لەمە و دووە تەنیا ئەمریکا نەبی لەمە دووە مارکتینگ لە بۆ console ی Xbox ناکات تەنیا مارکتینگ لە بۆ Game Pass دەکە مەبەستی Microsoft ی وەیە ئەگەر تو هەر ئامێرێک تێ بۆ نە PC ت هەیە تەلەڤزیۆنت هەیە console ت هەبی و نەبی تۆ دەتوانانی Game Pass بەکاربیینی لە ڕێگەی Game Pass ەوە یاریەکان تاقی بکەیتەوە کە شتێکی باشە بەڵام شتێکی خراپیشە لە هەمان کات دەبەرەوەی فرۆشی console واتە زۆری بەکارهێنانی Game Pass ئەوە قانونە و ناگۆڕدرێت Microsoft. کێشەی زۆرە بێگومان تێدەگەن لە مایکرۆسۆفت لە مایکرۆسۆفتی تێدەگەم لەبەری مایکرۆسۆفت ئێستا مشکلی گەورەی هەیە بەرنە ئێکس بۆکس سیریەس بەقەت ئێکس بۆکس وەنیش نافرۆشێ کە ئەو زۆر کەمتر فرۆشە لە ئێکس بۆکس 360 تەنانەت زۆر زۆر کەمتر فرۆشە لە 360 واتە ساڵ بە دوای ساڵ فرۆشی console ەکانی ئێکس بۆکس لە دابەزینە بە پێچەوانەوە فرۆشی console ەکانی پلەیستەیشن لە بەرزبوونەوەی کە ئێستا هاتمە سەر پلەیستەیشنی باسی دەکەم مایکرۆسۆفت لە بیدایەتەوەش بۆچی کە ئێمە ئیش لەسەر Game Pass دەکەین دەیانەوێت Game Pass لە هەموو شوێنە بەردەست بخەن زۆرترین پارە قازانج بکەن ئایا ئەمە چ داهاتوێک بۆ مایکرۆسۆفت دەگەێنی هەرچەندە من ناڵێم ئێکس بۆکس نامێنێ وەکو console لەبەرەوەی تازە چەندە دوسێ مانگە سێ جۆر console ی نوێیان ئاشا کرد کەوانە بڵاو دەکەنەوە بەڵام ئیدی focus ی مایکرۆسۆفتی هەر هەموو لەسەوەیە زۆرترین بەکارنەری Game Pass هەبی جا مایکرۆسۆفت دەڵێ جا ئێکس بۆکس بێمە هەواڵێکی دیکە ئێکس بۆکس دەڵێ پێویستیت بە ئێکس بۆکس نییە بۆ ئەنجامدانی یاریەکانی ئێکس بۆکس ئەوە ڕێک title ی ئەو ڤیدیۆیەکەوە مایکرۆسۆفت و ئێکس بۆکس بڵاویان کردو لەگەڵ ئەمازۆن لافتەکان ڕابردوو باسم کرد کەوا Game Pass و app ی ئێکس بۆکس دێتە سەر ئەمازۆن Fire Stick ی کە زۆرە وەکو فلاشێکە لە کۆم لە تەلەڤزیۆنی دێت تەلەڤزیۆنەکە دەکاتە smart لە ڕێگەیەوە دەتوانی مەسەلەن یوتیوبە و ئەپەکانی نێتفلێکسە و ئەمازۆنە و ئەوانە ئیش پێ بکەیت جا app ی ئێکس بۆکسی بۆ زیاد کرێ واتە بەبێ ئەوەی console ت هەبی تەنیا دەستکەچی دەستکەچی ئێکس بۆکس دەبی یان دەستکەچی پلەیستەیشنیش دەگەری دەخوا لەگەڵ ئەو ئامێرەی لەگەڵ Game Pass ی دەتوانانی سەرجەم یاریەکان بە شێوەی ڕاستەوخۆ بکەیت بە ئینتەرنێت بکەیت واتە بەبێ download بێگومان کار دەکات ئەرچەندە مایکرۆسۆفت دەڵێ پێویست بە خێرایەکی ئینتەرنێتی 20 مێگا بتە واتە پێشنیازیش دەکەن وایفایەکەت 5G بی تاوەکو بە کەمترین latency یاریەکان بکەی بەڵام ئیدی ئەوە داهاتووە من پێم وایە ئەوە داهاتووی مایکرۆسۆفتی دەبیت کە پێمان پێم ناخۆشە وەکو مایکرۆسۆفت ئەوە focus یتی دەیەوێت Game Pass لە هەموو شاشەیەک لە هەموو شوێنێک بەردەستی بخە بێگومان لە پێشترش دەزانین کەەوە مایکرۆسۆفت قسە لەگەڵ سۆنی کردبوو لەگەڵ نیتیندۆ کردبوو کەوا Game Pass بخاتە سەر پلیستیشن یان نیتیندۆی بەڵام بێگومان ڕەفزی وەگرتێ لە لای وان چونکە نایانەوێت ئازار دەکەن بۆیە مایکرۆسۆفت هێستا هەموو هەوڵێک و توانایەک بەکاردێنی بۆ ئەوەی Game Pass تاقیکاتەوە بزانین تا چەند سەرکەوتوو دەبی و چەند پارەیان بۆ کۆ دەکاتەوە. کەی یاریەکانی Call of Duty دێنە سەر Game Pass ی؟ دەنگۆیەکی نوێمان هەیە کە دەڵێ لەم مانگە واتە لە مانگی حەفت یان سەرەتای مانگی هەشت یاری Call of Duty Modern Warfare سێ دێتە سەر Game Pass ی واتە بەپێی ئەو دەنگۆ و شتانە بیکەوە بەرە بەرە مانگ بە دوای مانگ بەشێک لە یاریەکانی ئەکتیڤیژنی دێنە سەر Game Pass ی Modern Warfare سێ بەڕاستی دەبایە لە ڕۆژ یەکەم هەربە لەبەرەوەی یاریەکە بەخۆی زۆر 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 باش نییە چیرۆکی تەنیا mode ی multiplayer ەکەی پێم ماوی multiplayer ەکەیان زوو دانا بەر کاتەکە ئەکتیڤیژنیان کڕیم بە فەرمی دایان ناوە بەڵام دایانە ناوە مهم لەم مانگا لەوانەیە Modern Warfare سێ بێ بەڵام یاریەکانی دیکە کەی دێن هێشتا نازانم بەپێی دەنگۆ و راپۆرتێکی نوێ بیتن بە نزیکترین کات هەردوو یاری ستارفیلد وەربا ئیندیانا جۆنز version ی پلیستیشن 5 یان بۆ ئاشکرا دەکرێت کە ئەو دەنگۆیە لە نزیکی چەند مانگێکە هەیە بەڵام لەم هەفتەیە ئاشاکرایە دەڵێن بەم زوانە واتە imminent ە imminent واتە ئەمڕۆ یان سبەی یان هەفتەیەکی دیکە یا ئەو پەڕی مانگێکی دیکە ئەو یاریانە ئاشا دەکەن لە بە پلیستیشن 5 بێگومان معنای ئەوەی نییە کەەوە ئەو یاریانە دێنە سە پلیستیشن 5 یەکسەر بەڵکو تەنیا معنای ئەوەیە trailer ێک یان announcement ێک یان blog post ێک یان وێنەیەک یان تویتێک شتێکی فەرمی لەلایەن مایکرۆسۆفت و ئێکس بۆکس و بثێزداوە دەبینین کە ئەو دوو یاریە version ی پلەیستەیشن 5 یان یان لە بەرەمێنانە یان بەروارێک دادەنێن لەم بەروارە یاری هەردوو یاری دێنە سەر پلەیستەیشن 5 ستارفیلد سەرتاوا ستارفیلدی بکەم ستارفیلد یارێکی زۆر سەرکەوتو نییە بەڕاستی لەسەر Game Pass ڕاستە gamer ەکی زۆر تاقییان کردەوە بەڵام مانای ئەوە نییە و یاری سەرکەوتووە gamer ەکی زۆر ژێن ناڕازینە من وەکو خۆم نزیکەی چەند 25 بۆ 30 کاژمێرێک یاریەکەم کرد بەڕاستی هیچ چێژم لەو یاریە نەکرد بەڵام دەڵێن ئێستا تۆزێ باشتر کرا وەروە چاوەڕوانی ئەو DLC گەورە و expansion ەکەی دەکەن کە دێ لەوانێ تۆزە یاریەکە چاکتر باشتر بکاتەوە بەڵام پێم وایە ستارفیلد پێویستی بە پلیستیشن 5 بۆ ئەوەی جۆرە gamer ێکی دیکە بدۆستەوە تایبەتی ئەو کەسانەی وەکو من حەزیان لێ نییە لەوانەیە بۆچوونیان بگۆڕدرێن کاتێک کە بۆ یەکەم جار یاریەکە تاقی دەکەنە. دەربارەی ئیندیانا جۆنز ئیندیانا جۆنز بڕیار ئەم ساڵ بڵاو بکرێتەوە بەڵام تاوەکو ئێستا بە فەرمی ئاشا نەکراوە دێت سەر پلەیستەیشن 5 تەنانەت ئاشاش نەکراوە نایەتە سەر پلەیستەیشن 5 واتە هیچ قسەی نییە نەدێنە نە هیچ سەمانیە لای مایکرۆسۆفت کە مایکرۆسۆفت زۆر بجار بە ڕوونی دەڵێ کاکە ئەو یاریە دێ دەڵێ ئەو یاریش exclusive ە لە بۆ ئێکس بۆکس جا ئیندیانا جۆنز ناوتی exclusive ە ناوتی تایبەتە واتە 100 ڕۆژێک دێ بەڵام کەی دێ هێشتا نازانم ئیندیانا جۆنز پێم وابی زۆر سەرکەوتوتر دەبی گەر لەسەر Game Pass ی بەردەست بی بە خۆڕایی و لەسەر پلەیستەیشنیش بە 70 دلاری بیفرۆشن بەو شێوازەی هەم پارە قازانج دەکەی و هەم gamer انی ئێکس بۆکس توڕە ناکەی پێم وایە باشترین بڕیار مایکرۆسۆفت بیدە بەو شێوازە دەبی هەردوو لا قازانج دەکا مایکرۆسۆفتش قازانج دەکا gamer انی پلەیستەیشن قازانج دەکا سو ستا ئیندیانا جۆنز پێم وابی هەرچەندە کامێری کەسی یەکەمە بریا کامێری کەسی سێم بە بەڵام وەختەش تۆزێک بە ئەنچارتی دەچوو تێدەگەم لەبەر security یانە کامێری کەسی یەکەم. لەبەر ئیندیانا جۆنس کۆنترە لە ئەنچارتد ڕاستە یاری زۆر بەناوبانگی نییە تەنیا فیلمەکانی زۆر بەناوبانگە بەڵام هیوادارم لەبەرەوەی ئەو ستودیۆیە یاریەکانی وۆڵفنستاینیان دروست کردێت کە ئەوانە مامۆستانن لە دروستکردن و گێرانەوەی چیرۆکی 1940ەکان نازیەکان بەڕاستی ناچەکان ناوازە لە هەر چیرۆکێک هەبن چکە چیرۆکیان زۆر زۆر خۆشە و بە ئاسانیش توان بیان کوژن لەبەرەوەی دەڵێوانە کەسی خراپن ئاسان تەتە مشکلە دروست نابێ ینی چۆن پێت ناخۆش نییە مهم ئیندیانا جۆنس خۆی لە کۆتایی ئەم ساڵ لەوانێ بڵاو بکرێتەوە سەر ئێکس بۆکسی 100 لە 100 بەڵام بێتە پلەیستەیشن 5 پێم وایە شتێکی باش بێمە سەر یاریەکانی پلەیستەیشن و چەند شتێکمان هەیە با باسی بکەم سەرەتا یاری گۆس ئۆف سوشیما بووە پرفرۆشترین یاری لە ئەمریکا لە مانجی پێنج بەهۆی ئەوەی یاریەکە لەسەر PC بڵاو کرایەوە واتە تەنیا لەسەر PC نا بەڵکو لە تەواوی console ەکان لە تەواوی پلتفۆرمەکان لە ئەمریکا یاری گۆس ئۆف سوشیما هاتە پلی یەکەم کە سەرکەوتنێکی گەورەیە لە بۆ گۆس ئۆف سوشیمای دووبارە سەرکەوتنێکی گەورەیە لە بۆ پلیستیشنی وەروە سەرکەوتنێکی زۆر زۆر گەورەیە و دڵخۆشکاریشە لە بۆ ستودیۆی سەکە پەنچ کە یاری چەند دروست کردیە ساڵی 2020 بڵاو کرایتەوە لە 2024 دووبارە هاتیتەوە لیستی پڕفرۆشترین لە بەرەوەی لەسەر PC بەردەست خرایە پێم وایە بزانە سیاستی سۆنی زۆر زۆر بە باشی خزمەت بە سۆنی دەکا و خزمەت بە پلیستیشنی دەکا یاریەکان لە ڕۆژی یەکەم لەسەر پلیستیشنی بەردەست دەخەن یاریەکە لە پاش سێ ساڵ چوار ساڵ دوو ساڵ دەخەنە سەر PC دووبارە تەنێکی دیکە پارە قازانج دەکەن ئەوە پێی دەوترێ بزنس و یاخود چۆن دەڵێ کاری تەندروست وا دەکەی کۆمپانیاکات بە تەندروستی بمینێتەوە healthy ە پارە بەردەوام دێ ئەو پارەی خەرج دەکەیەوە لە دروستکردنی یاری نوێ دووبارە پارە دێتەوە خەرجی دەکەی دروستکردنی یاری نوێ هەرچەندە کێشێکمان هەیەکەوە سۆنی تۆزەکە بێدەنگە و ماوەی ینی ستایلی لە چاو مەسەن ئەو کاتێک گۆس ئۆف سوشیما بۆ منە عرض کرا ینی سۆنی کۆنفرانسی گەورەی دەکرد showcase ی دەکرد gameplay دوور درێژی پیشان دەدا وای دەکرد حەماسەت هەڵدەستا لە بۆ بڵاوبوونەوەی یاریانە بەڵام ئێستا دوو مانگ سێ مانگ ئۆپەڕی چوار مانگ پێشەوە یاریەکە بڵاو بکرێتەوە ئاشای دەکەن بە سەریعی بڵاوی دەکەنەوە لەبەرەوەی تێدەگەم لەبەر سەوی شێ دەکەن گەورترین کێشەی سۆنی ژەوەیەکەوە ناوێ یاریەکان زووتر عرض بکە ئاشا بکە لەبەرەوەی ناوێت تووشی دواخرانی یاریەکان بی وەروان نایەوێ نە مایکرۆسۆفت نە کۆمپانیەکانی دیکە بزان پلیستیشن زۆری یاریەک نمایش دەکات لە چ وەختێک بڵاوی دەکات تاوەکو ڕکابەریەکە بە شێوەیەکی عشوایی لە بۆ سۆنی ببینێتەوە لەسەر چۆن دەڵێ ویستی خۆی یاریەکان ئاشا بکە بڵاو بکاتەوە نەک لەسەر ویستی ئەوەی کەوا لێرە ئەو یاریە هەیە نابێ من لە فلان وەختە یاری بڵاو بکەمەوە یان لە فلان وەختە یاری ئاشا بکەم دەیەوێت هەموو شتێک لەژێر کۆنترۆڵی خۆی بی کە پێم وایە شتێکی تۆزی غەڵەتی تێدا لە بەرەوەی دنیای پلیستیشن تۆزێک سار کردیتەوە لە چاوەی کەوا گەرمتری بکە بەس مهم دڵخۆشم لە بۆ سەکەر پەنچ و چاوەڕوانی یاری گۆست ئۆف سوشیما بەشی دووەمم بەڕاستی لە هەفتەی ڕابردوو باسی ئەوەم کرد کەوا پلیستیشن بەشداری لە لە showcase ی یاخود کۆنفرانسی تۆکیۆی دەکات تۆکیۆ Game Show ی دەکەم لە 2019ەوە سۆنی بەشداری نەکردەوە ئاخر جارێک کە بەشداری کرد یاری لە ساڵ 2019 بەشێکی زۆری یاری Death Stranding یان عرض کرد جا بەپێی دەنگۆیەکی نوێ راپۆرتێکی نوێ لە چەندین شوێنی جیاواز بڵاو کراوەتەوە دەڵێن سۆنی 100 لە 100 بیر لەوەی دەکاتەوە یاخود بە پلانی ئەوەی هەیە لە تۆکیۆ Game Show پلیستیشن 5 پرۆ ئاشکرا بکە لەبەر چی؟ لەبەرەوەی سۆنی لە مانجی سۆنی لە کۆتایی ئەمساڵ سۆنی دەزانین ئەمساڵ هیچ یاریێکی گەورە و زەبەلاح بڵاو ناکاتەوە چونکە بەخۆیان لە سەرەتای ئەمساڵ وتیان وەروە یاریەکانی لە بۆ کۆتایی ئەمساڵ کە بڵاوی دەکەن و ئاشایان کردووە بۆ ئاسترۆ بۆتمان هەیە لەگەڵ هۆرایزن لێگۆیەکەی کە لەسەر سویچیش بەردەست دەبێت مهم کاتە سۆنی خەریکی چییە؟ خەریکی تاکە شت دەبی کەمایەتی ئەویش دەنگۆیەکانی پلیستیشن 5 پرۆی کە 100 دەزانین ئەم ساڵان شا دەکرێت کاتە لە تۆکیۆ Game Show ی سۆنی تاکە شت بیکە لەبەروی exhibit یشە واتە پێشانگاشە کۆمپانیەکان دێن ئامێر و شت عرض دەکەن واتە لە تۆکیۆ Game Show ی سۆنی دێ پلیستیشن 5 پرۆ ئاشکرا دەکە شێوەی ئاشا دەکە لەوانەشە وەکو نیمچە showcase ێک showcase ی ئەو پلیستیشن 5 پرۆ بکەن مواسفاتەکانی چییە چۆن یاریەکان لەگەڵی کار پێ دەکە و ئەوەم ئەوەم پێ خۆشە یان پێم سیر دەبی ئەگە بێت و سۆنی لۆگویەکی تایبەت لە بۆ پلیستیشن 5 پرۆ دابنێ و ئەو لۆگوی تایبەتە بێتە سەر یاریەکان بۆ نمونە کاتی خۆی یاریەکان لۆگوی تایبەتیان نەبوو لە بۆ پلیستیشن 5 پرۆی کاتێک کە یاریەکە دەکرد API ەکەی تەنیا دەنووسرا پلیستیشن 4 نەدەنووسرا پلیستیشن 4 پرۆ چۆن ئێستا لەسەر پلیستیشن 5 تێ یاریەک download بکەی version ی پلی 4 داتێ version ی پلی 5 داتێ جا باوەڕ ناکەم version ی پلی 5 پرۆمان هەبی بەڵام پێم وابی کاتێکەوە لە store یان لە شوێنەکان نیشانەیەک دابندرێ. کە ئەوە لە Pro ی لە PlayStation 5 Pro ی تۆزێک quality بەرزترە یان enhance کرا یان frame rate ی زیاترە یان 4K ەکەی ڕاستەقینەیە یاخود upscale ی باشترە یان سوپەر ئەوەکەی تێدا super upscale ەکەی تێدا کە PlayStation خۆی دروستی کردە جا پێم وابی زۆرە لۆگویەک دەبی بەڵام نەک version ێکی تایبەتی یاریەکانی لە بۆ دروست بکرێ و ئەوەی پێم ئەوەی کە من زۆر چاوەڕوانی دەکەم بەڕاستی یەک نرخە دوو قەبارەکەیە بۆ نمونە ئەگە PlayStation 5 Pro بە دو تێرابایت یان ئەکەیت ستانداردەکەی تێرابایتەکە بەڵام پێم وابی ئەگەر یەک تێرابایتی پێویستە نرخەکەی 500 دلار زیاتر نەبی ئا PlayStation 5 ئاسایی بێتە 450 PlayStation 5 Pro بێتە 500 550 نابێت 550 زیاتر بی 100 دلار ئەو پەڕی ناکبی بە 600 دلاری بە بڕای من بەڵام ئەگەر بێت و بە 600 دلاری دو تێرابایتی بفرۆشی پێم وابی ئەوە نرخێکی زۆر زۆر ناوازە دەبی لە بۆ gamer ە من یەک لەو کەسانێکەوە 600 دلاریەکە دو تێرابایتەکە دەکڕم تۆ دو تێرابایتی SSD زۆر زۆر ناوازە دەبی so چاوەڕێمە بزانین لە مانجی نۆ پێم وابی نۆیە یان دێ ئەنجام راپۆرتێکی نوێمان هەیە لە چەندی شوێنی جیاواز بڵاوکرێتەوە لەسەر فرۆشی console ەکان لە بۆ ئەو سێ چوار مانگەی ئێستا بۆ فەرمی کەوا PlayStation 5 زیاتر لە PlayStation 4 دەفرۆشێ کاتێک کە PlayStation 4 لە ساڵی چوارەمی خۆی بوو ئێستا PlayStation 5 لە ساڵی چوارەمیتی لە ناوەڕاست ساڵی چوارەمی خۆیتی چکە لە 2020 بڵاو کرایەوە ناوەڕاستی وەڵا ساڵی سێم و نیویتی چکە کۆتایی 2020 بوو مهم لەو کاتێکەوە PlayStation 4 بە کاتی ئێستای PlayStation 4 ئەوەندە نەفرۆشرا کەوا PlayStation 5 بە کاتی ئێستای فرۆشرا لە ماوەی سێ ساڵی کە بڵاو کراینەوە بێگومان PlayStation 5 زۆر زۆر سەرکەوتووە یەکەمیان بە بڕای من هۆکاری سەرکەوتنەکەی PlayStation 5 وە چەند شتێکی دەگەڕێتەوە یەکەمیان هەبوونی یاری تایبەت کە لە هیچ شوێنی دیکە بەردەست نێت تەنیا لەسەر PlayStation 5 نەبی وەکو console نەک لەسەر PC دووەمیشیان ئەوەیە کەوا سۆنی marketing ێکی گەورە لە بۆ console ەکەی دەکە تەنانەت شێوەکەی console ێکە سەرنجڕاکێشە دووش ینی سێمیشیان ئەوەیە کەوا PlayStation 4 زۆر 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 سەرکەوتوو بوو و بەردەستبوونی یاریەکانی PlayStation 4 لەسەر PlayStation 5 ئەوەش یارمەتی دەرێکی گەورە بوو کەوا gamer ان بە ئاسانی بچن PlayStation 5 بکڕن یاریەکانی Play 4 بە quality ش تۆزێ باشتریش بە frame rate ی باشتریش بی بەردەست بخەن هەرچەندە دەگەڕێتەوە یاری بەهێ بەس مهم دڵخۆشم کەوا PlayStation یاخود console بەعام چونکە بەڕاستی من هەواداری console یمە من game زۆر بە PC ناکەم زیاتر بە console دەکەم هیوادارم console ەکان هەر بمینێن Xbox بی PlayStation بی Nintendo بی چونکە جیهانی video game بەبێ console ەکان بە بڕای من بەو شێوازە نا update ێکی نوێ لە بۆ یاری Gran Turismo 7 کە بەناوی free update ە version ی version ێکی نوێی یاریەکەمان هەیە کە بەشە فیزیکی ئۆتۆمبیلەکان update کرایتەوە چەند tire ێکی نوێ واتە تای نوێ زیاد کرایە لەگەڵ چەند brand ێکی نوێی wheel ەکان wheel لە بۆ تایەکان وەروە چەند track ێکی نوێ زیاد کرایە لەگەڵ ئەو agent ێکەوە قسە لەگەڵ دەکە ئەو کارکتەر ڕۆبۆتی قسە لەگەڵ دەکە ئێستا کرایتە ژیرێکی دەستکردی باشتر بە ناوی Gran Turismo Sofia so ئەگەر حەزتان لێیە و gamer انی Gran Turismo بەس پێم سەیرە ئەو یاری تاوەکو ئێستا Plus ی بەردەست نییە هیوادارم ئێستا Plus ی بەردەستی بخەن تاوەکو زۆرترین gamer تاقی بکات یاری Stellar Blade بەردەوامە لە سەرکەوتنە گەورەکانی واروە بەپێی نوێترین راپۆرتیش بی یاریەکە پەرەپێدەرانی Stellar Blade تەنیا پەرەپێدەرەکان توانیان زیاتر لە 300 میلیۆن دلار تاوەکو ئێستا قازانج کۆکەنەوە کە یاریەکە زیاتر لە 400 چەندە یاریەکە زیاتر لە ملیۆنێک کۆپی لێفرۆشە نزیکە نزیکەی 320 میلیۆن دلارێک تەنیا وەکو قازانج لە بۆ کۆمپانیای Shift Up گەڕایتەوە دووەم گەورەترین قازانجی کۆمپانیایە بەگشتی لە هەموو کۆریای باشوور نەک تەنیا کۆمپانیا video game بەڵکو کۆمپانیا بەڵنە کۆمپانیای جلوبەرگە خۆراکە ڕێگەوبانە نازانم تیارەی هەرچێکە دووەم گەورەترین کۆمپانیا لە کۆریای باشوور زۆرترین قازانجی لەم ساڵ کۆ کردبیتەوە video game یان بڵاو کردەوە ئەوە سەرکەوتنی video game ە ئەوە قازانجە گەورەکەی video game ە کەوا دەبینم یاریی باش تەواو چیرۆکی بێ microtransaction شتی قۆڕ بێمانە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە 300 میلیۆن دلار God damn it okay بینە سەر خبرێکی بچووک و سیر کەسێک هەڵساوە بە 6500 یۆرۆی PlayStation 5 dev kit ی فرۆشتووە. dev kit ئەو PlayStation 5 بوو کەوا سۆنی لە بۆ پەرەپێدەرەکان دەینێری کاتێک کە یاری لەسەر دروست دەکەن ئەوە ئەو جۆرە dev kit انە پێشەوەی PlayStation 5 بڵاو بکرێتەوە لای پەرەپێدەرەکان هەر هەبوو و سۆنی بەردەوام هەر ستودیۆیەک بیەوێ یاری لە بۆ PlayStation 5 دروست بکە دەبی ئەو ئامێرە لەوە بنێرن ئەو ئامێرە تۆزێک تایبەتمەندی زیاتری تێدایە تۆزێک کۆد و مۆد و هاک و تەرتیبات و شتی باشتری تێدا لە بۆ gamer ا لە بۆ پەرەپێدەرەکان تاوەکو یاری لەسەر دروست بکە جا یەکێک PlayStation 5 kit ەکەی خۆی وەکو پیتزای لێکردی تاوەکو تووشی copyright و سۆنی و کێشە و گارەگار نەبی بە 6050 یۆرۆی توانی بیفرۆشی لە ئۆنلاین لە وێبسایتی eBay. کە چەند set photo یەک لە بۆ یاری Last of Us Part Two بڵاو کرایەوە هەردوو کاراکتەری ئێڵی و دینامان بینی کە چەندین وێنەیان لێگیرە ئەوە ئەو دیمەنە بوو ئەو دیمەنەی هاتنیان لە بۆ سیاتڵ سەرەتاکە بە ئەسپەکە دێن ئێڵی و دینا واتە دوای ڕووداوەکانی chapter ی یەکەمە دەبین کە ئێڵی قژەکەی وەکو ئێڵی کارکتەرەکەیە دینا هەمان جلوبەر تقریبان نزیکە لە بەری شوێنەکانیان زۆر زۆر ڕازاندیتەوە کە حەز دەکەی بەڕاستی من وەک خۆم حەزم دەکرد لەوێ بام ئێستا حالیان لەوێ بام لەو شوێنە بم ڕسمەکی بگرم دەبینم کەوا شەقامەکانیان بەو شێوازە ڕازاندیتەوە چەند ڕازاندنەوە نیە ناشرین و پیسیان کردە بەڵام مەبەستمە ڕازاندنەوە ئەوەیەکەوە وەکو یاریەکانە کرێت کە سروشت بەسەر شوێنەکاندا زاڵ بووە هاوشێوەی ئەو دوای قیامەتێکی چیڕۆکی Last of Us کە زۆر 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 جوانە واروە ئاسان وێنەیەکمان بینیکەوە جەماعەتی Scars ەکان دەبینین بۆ ئۆتۆمبیلەکانیان زۆر جوان دروست کردیە دانانی گژوجیا دانانی ڕوەک چاوەڕێمە بەڕاستی زۆر چاوەڕوانی وەرزی دووەمی زنجیری Last of Us دەکەم. بینە سەر هەواڵی یاریەکان و چەند هەواڵێکیشمان هەیە بێگومان ئەویش هاتنەوەی یاری Fortnite ە لە بۆ سەر ئایفۆن بۆ فەرمی هەم ئەپڵ ڕێککەوت و هەم Epic Games بە فەرمی ڕایانگەیاندکەوە بەڵێ هەردوو لە گەیشتە ڕێککەوتنێک تاواکو account ی Epic Games لەسەر iOS ی بەردەست بخرێتەوە و ئەپڵ ڕێگەی پێداوە هەرچەندە زۆر کێشەشی هەبوو بەڵام لە دوای بڕیارەکانی یەکێتی ئەوروپا ئەپڵ لە کۆتاییدا ڕازی بوو کەوا account ی Epic Games بێتەوە سەر iOS ی ئیتی Epic Games دەتوانێت Fortnite بڵاو بکاتەوە لەسەر iOS ی کەی لەم بەم زوانە پێمان بێت لە ماوەی یەک دوو هەفتەی داهاتوو دەبێت Fortnite بەردەست بێتەوە لەسەر iOS ی بەڵام کێشەیەکی هەیە کێشەکەش ئەوەیەکەوە تەنیا لە یەکێتی ئەوروپای Fortnite دێتەوە سەر iOS ی و واتە لەناو وڵاتە ئەوروپیەکان بێگومان ئەوە کێشە نابی زۆر توانین location ەکەت بگۆڕی change country بکەی لەسەر مۆبایلەکە دەتوانین بکەی ئەوروپی کێشە نییە بەڵام کێشەشی دیکەی هەیە ئەویش ئەوەیەکەوە ئەپڵ دەڵێ ینی Epic Games دەڵێ نایخینەوە سەر App Store ی بەڵکو دەیخینە سەر App Store ێکی نوێ واتە فرۆشگای نوێ لەسەر ئایفۆنی لەبەرەوەی یەکێتی ئەوروپا بە بڕیار ئەپڵی ناچار کردووە کە ڕێگە بدە فرۆشگای جیاواز App Store ی جیاواز چۆن لەسەر ئەندرۆید Play Store ت هەیە Samsung Store ت هەیە store ی جیاواز جیاواز تێ دەبی ئەوەش لەسەر ئایفۆنی بەردەست بی ئەپڵ تۆزێک زەحمەتی کردیە بەڵام دێتەوە سەری پێم وابی کەوا بەم زوانە gamer انی دی کاتێکە بڵاو بووە gamer ان چەند هەنگاوێکی ئاسان دەگرنە بەر لە یوتوبی ملیۆنان ڤیدیۆ دروست دەبی ڕێگە چارە دروست دەبی چۆن بە ئاسانی بتوانانی Fortnite لەسەر iOS لەسەر ئایفۆن و ئایپاد بەردەست بێتەوە بیکی کاتێکە دوسێ هەفتی دیکە کە بڵاو کرایەوە بەردەست بووە ئاگادارتان دەکەمەوە کە چۆن چۆنی دەتوانن ئەو کارە بکەن دووبارە download ی بکەنەوە. بێمەوە سەر GTA 5 هەرچەندە ئەو شتەمان دەزانی بەڵام بۆ فەرمی لەلایەن کارمەندێکی پێشووی ڕۆکستاری لە مقابلەیەکی نوێی خۆیدا بە ناوی جۆسیف ڕوبینۆ کە کارمەندێکی ڕۆکستاری بووە کاری لەسەر یاری GTA 5 کردووە لە مقابلەیەک و لە پۆدکاستێکدا وتی بەڵێ ئێمە خەریکی DLC یاری GTA 5 بووین چیرۆکی Agent Trevor من خۆم خەریکی بووم و ڕۆکستار زۆر بە توندیشی شیسە دەکرد کە ژنە ناوەڕاستی بەرەمێنانی زۆربەی کارەکان تەواو کرابوو بەڵام لە کۆتایی ڕۆژەکە ڕۆکستار cancel ی کردەوە لە بەری ڕۆکستار سەیری GTA Online ی کرد بینی مەڕێکە و دەدۆشرێ ڕێک وشەی cash cow ی بەکاردێنی واتە مەڕە و واتە چۆن چێڵە و دەدۆشرێ پارەیەکی خیاڵی قازانج دەکا وتی واز لەم DLC بێنن ئیدی هەموو کارمەندەکانی گواستەوە سەر GTA Online واتە DLC ەکەی ترێڤەری Agent ترێڤەری کە بەڕاستی زۆر حەزم دەکرد بڵاوکرابایەوە لە بەرەوەی GTA 4 دوسێ DLC هەیە زۆر ناوازەیە GTA 5 DLC نییە کە دەبایە هەیبە سەرجەم DLC ەکانی GTA 5 لە بۆ GTA Online ە ڕۆکستار ئەمەی cancel کردەوە و هەمووی گواستەوە سەر GTA Online جا بێگومان پێشتریش ئەو دەنگۆیان هەبوون کە هۆکاری سەرەکی بێگومان دەمانزانی هۆکاری سەرەکی چیرۆکی Agent ترێڤەرمان نەبینی ئەو چیرۆکە زیادکراوەمان نەبینی کە ڕۆکستار بڵاوی بکاتەوە بمان بڕیار لە 2017 یان 18 بڵاو بکرێتەوە ئەو DLC ە هۆکارەکە ئەوەیە کەوا GTA Online زۆر سەرکەوتوو بووە و بێگومان زۆر سەرکەوتوو بووە زیاتر لە 6 ملیار دلار تەنیا پارە لە بۆ ڕۆکستاری کۆ کردەوە کە سەر شێتان بهم حەز دەکەم بەڕاستی لە بۆ GTA 6 ڕۆکستار گرنگی بە DLC بدە نەک تەنیا بە mode ی ئۆنلاین بدە Red Dead Redemption دوو دەبا DLC هەبا بەڵام DLC نییە بە داخەوە تەنانەت ئۆنلاینەکەشی ڕۆکستار وازی لێهینە هیوادارم لە GTA 6 ئەو DLC ببینین کە لە GTA 5 بڵاو نەکرایەوە ئەجا هەر DLC ێک بێ GTA 6 پێم وایە مەجاری DLC زۆر زۆر دەبی و چیرۆکی GTA 5 بەگومان بەقوەترین چیرۆک نییە وەکو سەرجەم یاریەکانی GTA سەیرکەین یاخۆ ڕۆکستار سەیرکەین. بەڵام GTA 6 پێدەچی کەوا focus یان زیاتر لەسەر story بی لەبەرەی دوو کارکتەرمان هەیە و پەیوەندی خۆشەویستی و شتانە بەپێی دەنگۆیەکان بی بێ بۆچونی خۆشتان بنووسن گەر حەزتان لێ DLC هەبا لە بۆ GTA 5 چیڕۆکی کامە لەو کارکتەرانە حەزتان دەکرێت زیاتری لێ ببین بێمە سەر فیفا نوێکە یاخود EA Sports FC 25 هەرچەندە فیفا نییە بەڵام هەدەرێن فیفا FC 25 بە فەرمی بڕەکی ماوە شا بکرێت پێمان یەک دوو هەفتەی دیکە شا دەکرێت لە مانجی هەش زۆر بکادا شا دەکرێت یان نۆ بەڵام پێ ئەم ئێستاوە لۆگویەکەی دزەی پێکرا کە لۆگویەکی تەبیعیە نووسرای FC25 بەڵام شتێکی دیکەش دزەی پێکرا ئەویش کارکتەری سەرەکی پاڵەوانی یاخود cover ی یاریەکە ئەویش بێلینگهام دەبی کە لە هەڵبژاردەی ئینگلترایە وەروە لە یانی ڕیال مدریدە جا بێلینگهام دەبێتە cover ی یاریەکە بەڵام هێشتا cover ی فەرمیمان نەبینیوە کە چۆن دەبی چۆن ناوی چکە دەبێت جلو بەرگە نوێیەکە ڕیالی بپۆشی وەروە لۆگۆی FC25 لەسەر بی و نرخی یاریەکەش بەپێی راپۆرتێکی نوێ بی کە PlayStation Game Size 2 بڵاوی کردیتەوە دەڵێ نرخی یاریەکەش بێگومان 70 دۆلارە version ی 100 دۆلاریمان هەیە واتە 70 100 دۆلاری دوو version مان دەبی کە 70 دۆلاری 100 دۆلاری کە Ultimate ەکەیان لەگەڵ standard edition ەکە کە Ultimate ەکە پێم وابی 100 دۆلار گەلەکە لە زۆرە پێشتر 80 دۆلار بوو دوای کرا 90 دۆلار پێم وابی لە هەندێک شوێن لە هەندێک ناوچەی ئێستا یەکسە دەکرێتە 100 دۆلار کە زۆر زۆرە بەڵام چی تێدا دەبی و چ گۆڕانکاریەک دەکرێ و ناکرێ هێشتا بە فەرمی نازانین بەڵام چاوەڕێ دەکەم لە ماوەی دە ڕۆژ لۆ 15 ڕۆژ بە فەرمی لۆگۆ و تەرتیبات پشتی FC25 ئاشکرا بکرێت ڕێک لە دوای تەوابوونی یۆرۆی 2024 نینتندۆ یاریێکی ترسناک دروست دەکە کە نینتندۆ زۆر بە کەمی یاری ترسناکیان هەیە لە بەرەوەی زیاتر focus یان منداڵە منداڵی خوار دە ساڵان دو ساڵان بەڵام بگومان هەموو تەمەنە یاریەکانی نیتندۆ دەکەم من خۆم یاریەکانی ماریۆ بەردەوام دەکەم هەر یاریی نیتندۆی نوێ بێ کە من بەدڵم بی دەیکەم سەد سەد بەڵام ئەو جار یاریی نوێیان هەیە بە ناوی ئیمیۆ ئیمیۆ دەڵێن کارکتەرێکی ترسناکی ژاپۆنیە کرایتە یاری Who is ئیمیۆ ئەوە title ی ئەو ڕاگەنراوەیە کە teaser ێکی بچووکیان لێ بڵاو کردەوە پیاوێک بە ڕیکۆتێک ڕاوەستاوە ماسکێکی چۆن دەڵێ بۆکسی ئەوەکانی لەسەرەوەی علاگەیە بەڵام بۆکسە کران پێ ئەو کاغەزەکە ماسکێکی پێکەنینی پێکەنینە بەڵە لە background یش سێبەرەکەی زۆر گەورەتر بووە لە شوێنێکی تۆزێک ترسناک دیارە مهم لەوانەیە ببێتە یاریشی نوێی ترسناکی نینتێندۆ کە پێم سەیرە نینتێندۆ یاری ترسناک دروست دەکات بەس چاوەڕوانی ئەو یاریەمە بەڕاستی بە فەرمی بە فەرمی دەزانین BioShock لە بەرەمێنانە لە لایەن 2K ەوە کەوا یاریەکە لە full production ئێستا حالیان و هەروەها بەردەوامن لە هێنانی کارمەندی نوێ دەڵێن وەکو شێتان وەکو بە شێوەیەکی سەرشێتانە و شێتانە کارمەندی نوێ لای خۆیان دادەمەزرێن بۆ ئەوەی ئەم یاریە دروست بکەن هەر لە راپۆرتەکە هاتووە ئێستا هەلی کاریان بۆ 29 کەسی دیکەش ڕاگەیاندووە کە یەکجار سەرشێتانەیە چونکە 2K کۆمپانیایەکی زۆر زەبەلاحە واروەها بەپێی راپۆرتە نوێیەکەش بی دەڵێ یاریەکە لە ساڵانی 1960ەکان دەبی وەروە یاریی جیهانی کراوەش دەبی وەروە لەسەر شارێکی خەیاڵی دەبی بە ناوی بۆریلیس بۆریلیس یان بۆریلیس لە ناوچەی ئەنارتیک سیتی ئەنارتیکە خۆی ناوچەیەکی بەفریە واتە بەستەڵەکە بەڵام ئەو شوێنە بە ناوی بۆرلیسە بەڵام ئەوەی ئەمن پێم پێم سەرنجڕاکێشە ئایا چۆن چیڕۆکی ئەو بەشە نوێی BioShock ی لەگەڵ بەشەکانی دیکە ڕەبت دەکەن چونکە بەشی یەکەم و دووەم ئەگە بینیتان بی یان کردوتانە لە ژێر ئاوە بەشی سێم لەسەر ئاوە یاخۆ لەسەر هەورە بەشێکی دیکەمان هەیە کە پێدەچین شارێکی ئاسایی بێت تاوەکو ئێستا کە ستودیۆی Cloud Chamber قەت گومانم لیان نابی گومانیشم لیان نییە لە بەری ستودیۆیش ناوازەنم هیوادارم BioShock ە نوێیەکەش بە هەمان شێوە ناوازە بێت. ستودیۆی Frontiers بەشی دووەمی یاری Planet Coaster یان ئاشکرا کرد بە ناوی Planet Coaster دوو وەروە لەم ساڵیش یاریەکە بڵاو دەکرێتەوە و trailer ێکیان لە ئۆنلاین بۆ بڵاو کردەوە و چەند شتێکی نوێژ لە بۆ یاریەکە بە حیساب زیاد دەکرێت لە پارکی نوێ لە جۆرە یاری نوێ گرافیکی نوێ دەنگی نوێ sound effect ی نوێ و تەنانەت water jet ی نوێ تەنانەت دەڵێن هەندێک شوێنیان بە تەواوەتی لە سفرەوە دروست کردیتەوە کە لە بەشەکان چ بلو بەشەش دەبێت بەڵام لە سفرەوە دروست کرایتەوە بە گرافیکی تەواو نوێ Planet Coaster gamer ێکی زۆر لە کوردستان لە ئۆنلاین دەمبینی لە یوتیوب سەیریان سەیری ئەو ڤیدیۆیانیان کردووە کە Planet Coaster ی تێدا یاخود خۆیان بیکەن و Planet Coaster دوو هیوادارم ناوەزە یاری Final Fantasy یاری Final Fantasy 14 بەپێی ئەم راپۆرتە بی لەلایەن Tencent ەوە دێنرێتە مۆبایل چۆن ئەو کارە دەکەن نازانم لە بەرەی Final Fantasy 14 ئەگەر لە یوتیوبی سەیری بکەن پێویستی بە دەیان دوگمە هەیە لێ کاتیش پێ بکەیت چۆن لە مۆبایلی هەمە دوگمێ شوێن دەکرێتەوە بزەبت نازانم کەیفم بە Tencent ی نایە زۆر حەزم بە Final Fantasy نییە بەڕاستی بەڵام زۆر کەیفم بە Tencent ی نایە لەبەرەوەی ئەوانە یاریەکانیان کردە یاری قوماری بەڕاستی ئەو پەرپێدرانی پێشتر یاری L.A. Noire یان لە بۆ Rockstar ی دروست کرد ئێستا خەریکی یاریشی دیکەنە لەسەر ساڵانی 1940ەکان دروست دەکرێن ئەو راپۆرتە بڵاو کرایە لەلایەن VGC Video Game Chronicles بەڵام زۆری نەبرد زانیاری نوێترمان بەرز گەیشت وەرە پەرپێدرەکان خۆشیان چەند قسەیەکیان کرد هەرچەندە نکاریان لەوە نەکرد کە خەریکی یاریی نوێنە بەڵام وتیان ئێمە ڕاستەوخۆ کار لە بۆ Rockstar ی دەکەین وەکو وای کارمەندی Rockstar ن بەڵام لەناو ستودیۆی Rockstar دانەمەزراون کار لە بۆ Rockstar دەکەن ئەو قسەیە بە معنای ئەوەی دەکەی ئەوان ئێستا لەگەڵ Rockstar ی خەریکی GTA شەشی نە بەڵام لەوانەیە لە دوای تەواوبوونی GTA شەش و کارەکانی GTA شەش کار لەسەر ئەم یاری نوێی خۆیان بکەن کە یاریەکە هیچی لەسەر نازانین تەنیا دەزانین لەسەر 1940ەکانە کە بەپێی ئەو description ە بی بەپی ئەو ڕوونکردنەوەی بی لەوانەیە بەشێکی دیکی L.A. Noire بی نازم L.A. Noire تان کردوە خود نە یەکێکە لە یاریە زۆر کەم باسکراوەکانی Rockstar ئەگە سەیری بکە یەکێ لە باشترین سیستمەکانی ئەنیمەیشنی دموچاوی تێدا کارکتەرەکان دموچاویان زۆر زۆر بە جوانی ئەنیمەیشن کرێ و چیرۆکەشی detective ی خۆشی دەگێڕێتەوە و جیهانی کراوەش بە وەزارێکی دیکە یاری Cities Skylines دوو لەسەر console دووبارە دواخرا بەڵام ئەمجارە نازانین کەی بڵاو دەکرێتەوە وەروە پەرەپێدەران بە فەرمی ڕایانگەیاند کەوا ناتوانن لە پاییزی ئەمساڵ یاخود لە مانگی دەی ئەمساڵ یاریەکە لە بە console بڵاو بکەنەوە. یەکەم یاریەکە کێشەی زۆری هێشتا لەسەر PC کێشەی optimize ی هەیە لەبەرەوەی لەسەر PC بە باشی کار ناکە بە تایبەتی ئەو PC انەی کە زۆر بەهێز نین لەسەر Xbox Series X و PlayStation 5 پێویستی بە optimize ێکی زۆر زۆر بەقوەت دەبی تاوەکو بە تەواوەتی کار بکە بەڵام بەشی یەکەممان هەیە Cities Skylines یاری ئەو یاریە من دەم کرد کە شاری هەولێر و مەزرعە شتەکان نادروست کرد بەش یەکەمی زۆر ناوازەیە و remaster یش کرێ جا لە Plus بەردەستە لەسە Game Pass بەردەستە remaster ەکەی لە Game Pass بەرستوانە بە خۆتان تاقی بکەنەوە gamer انی Apex Legends زۆر لە EA تووڕنە لە بەرەوەی EA هەڵسا بە لادانی سیستمە سیستمە کۆنەکەی battle pass ەکەی battle pass ەکەی لادا battle pass ێکی نوێی هێناوە کە دوو بەشە پێشتر بۆ منە لە ماوەی یەک وەرز یەک battle pass ی گەورە بوو ئێستا دابەشی دویان کردی بە شێوەی دوو بەش بڵاو دەکرێتەوە هەر دانەی نرخی 10 دلارە واتە پێشتر بە 10 دلار دەتکڕی ئێستا battle pass ئەگەر هەر هەمووی لە ماوەی یەک وەرز بەدەستی بخەی بوویتە 20 دلار و هەروەها شتێکی زۆر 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 گەورەیان کرد کەوا gamer انیان یەکجار زۆر تووڕە کرد ئەویش ئەوەیەکەوە پێشتر دەتوانی بە خۆڕایی پارای کۆکێوە یاخود پارەی ناو یاریەکە کۆکێ لە بۆی battle pass بکڕین هەرچەندە پێویستی بە وەختێکی یەکجار زۆر بوو بەڵام دەتانی ئێستا ئەوە نمایە ئەگە بتێ ئەشیەکانی نا battle pass ەکەی وەگری دەبی لە پارەی بێ هیچ ناچاری و عیلاز gamer انی Apex زۆر توڕەنە بەڵام بزەبت ئایا یاریەکە چی بەسەر دێت نازانم. ئەمازۆن چەند یاریی نوێی بە خۆڕایی داتە gamer انی ئەو کەسانەی کەوا subscription ی Amazon Prime یان هەیە کە سێ یاری تێدایە یەکەکیان یاریی زۆر کۆن نییە Suicide Squad Kill the Justice League ە بە خۆڕای داتە gamer انی خۆی بەروە یاری Chivalry 2 لەگەڵ Rise of the Tomb Raider ئەو سێ یاریە ئەگەر gamer ێک ئەمازۆنی هەبی دەتوانی لە بۆ خۆی بەدەستی بخە لەسەر PC تاقیکاتەوە. Capcom بە فەرمی ڕایگەیاند کەوا چی دیکە season ی نوێ و بابەتی نوێ لە بۆ یاری Exoprimal بڵاو ناکەنەوە. Exoprimal ئەو یاریە داینەسوڕە بوو کە یارێکی بچوکی یارێکی مەیلە و جیاواز و سەیر و سەمەرەی Capcom ی بوو کە دڵخۆشم کەوا Capcom شتی جیاواز دەکا بەڵام لە زیاتی ئەو یاری Dino Crisis یان دروست کردوە بڕای من ملیۆنان کۆپی دەفرۆشە gamer انی زۆر ڕازی نەبوو نەک یاریێکی داینەسۆری تێدایە بەڵام بە شێوەی live service ە مهم ئەو یاریە چی دیکە بابەتی نوێ لە بۆ نایە بەڵام یاریەکە بە زیندوێتی و سێڤەرەکانی بە زیندوێتی دەمینێ gamer ان توانن بیکڕن و تاقیکەنەوە بەڵام content ی نوێ لە بۆ نایە بەڵکو content ە کۆنەکان دووبارە بە شێوەی وەرز وەرز دەگەڕێنەوە یاری Zenless Zone Zero یاری نوێیەکەی ئەو ستودیۆی Genshin Genshin Impact دروست دەکە لە ماوەی لەم یەک دوو هەفتەیە بڵاو کرایەوە زیاتر لە 50 میلیۆن جار download کرا یاریەکە بە لەسەر مۆبایلی بەردەستە لەسەر PC بەردەستە لەسەر PlayStation ی بەردەستە Xbox ی بەردەستە لەم پێم Xbox زارە بەردەست نییە تەنیا لەسەر PlayStation و PC و مۆبایل بەردەستە پێم ماوەی دیکە Xbox ی مهم یاریەکە زۆر سەرکەوتووە 50 میلیۆن دانە کەس download ی کردیە یاریی نوێژ لەم هەفتەیە trailer ێکی نوێ بە بڵاو کرایە بە ناوی Deathbound کە یاریی نیمچە Souls ە بەڵام گرافیکی تۆپ دیارە و بڕیارە یاریەکەش لە هەشتی مانجی هەشت بڵاو بکرێتەوە کە گرافیک gameplay جەو atmosphere زۆر ناوازە دیارە. okay خۆشەویستانم زۆر سپاس بۆ بینینی ئەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری چاوتان ماچ دەکەم تا هەفتەی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.